بەڵام بەداخەوە ئەم مەترسیە تا ئێستاش کە ئێمە قسەی تیاکەین مەترسیەکی زیندووە و ڕۆژانە هەڕەشەیە بۆ سەر گیانی هاوڵاتیانی هەرێمی کوردستان. هەر بەداخەوە دوێنێ لە شارۆچکەی پێنجوێن هاوڵاتیەک بەهۆی مینەوە گیانی لەدەستداوە. کەواتە ئەم مەترسیە مەترسیەکی زیندووە و بەردەوام هەڕەشە لە ژیانی هاوڵاتیانەکە. ئەو بێرە طبعا ئەو بێرە محلیە بە خۆمان لە ئەو دڕعی بێرەیە، ئەو بێرەی زەوی حەفر دەکات. ڕۆ مەراسیمێکمان هەبوو بەمەبەستی کە لەلایەن حکوومەتی یابانیەوە بڕێک پارە دیاری کرابوو بۆ دەزگای گشتی کاروباری مین بەمەستی دابینکردنی کۆمەڵێک کەلوپەلی پاکسازی بۆ تیمەکان. دیار بوو ئەم بابەتە گرنگ بوو بۆ ئێمە لەم بارودۆخەیە، بە تایبەت بەوەی ئەم قەیرانی دارایی کە لە هەرێمی کوردستان هەیە، بەداخەوە ئێمە وەکو پێویست ناتوانین پێداویستی بۆ تیمەکان دابینکەین و پاشانیش هاوکارەکە ڕاستەوخۆ بوو بۆ دەزگا، بۆیە توانیمان بەشێکی باش کەلوپەلی پاکسازی پێدابینکەین، بە تایبەتی بەپێی ئەو پلانی کە دانراوە 11 کێڵگەمین لە زمنی ئەم پلانەیە کە چواری لە پارێزگای هەولێر و چوار لە پارێزگای سلێمانی و دوو لە دهۆک و یەکێک لە گەرمیانە کە نزیک 400 هزار متر دووجا زەوی پا ئەکرێتەوە پێی پلانەکە کە تا ئێستا خۆشبەختانە 50% تەواو بووە و ئێمە لە هەوڵی بەردەوامین وەکو دەزگا کە بتوانین لەگەڵ وڵاتانی کۆمەک بەخش، ڕێکخراوە نێودەوڵەتیەکان هەوڵ بدەین کە بودجەی باشتر دابین کەین، چ ڕاستەوخۆ بێت چ ناڕاستەوخۆ، تاوەکو پرۆسەی پاکسازی لە هەرێمی کوردستان خێراتر کەین و بتوانین بە زووی بە تایبەت ئەو شوێنانەی کە ئەهمیەت و گرنگی و لە پێشینەی هەیە لەم وەختەیە پاکسازی تیا بکرێت. بە گشتی تا ئێستا 65% خاکی هەرێمی کوردستان پاکراوەتەوە و ئەوەی کە ماوەتەوە ئەو 35% ئەکاتە 210 ملیۆن مەتر دووجا زەوی. پرۆسەکە بەردەوامە، بەڵام حتمما ئەم بارودۆخی دارایی کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە کاریگەری لەسەر ئێمەش کردووە. تا ئێستا ئاماری کۆتایی نییە، بەس تقریبا تا ئێستا کە ئێمە قسەی تیاکەن نزیک بە 2.5 ملیۆن مەتر دووجا زەوی پاکراوەتەوە لە ساڵی 2017.